هاوینەکانی ئێمە ئەو هەنگانەی کە ئێمە بەخێویان ئەکەن نزیکی 300 بۆ 400 مێشە هەنگمان هەیە، واتە سنوق. لە مانگی 4 کە ئیتر سەرەتای بەهارە ئێمە ئەیانبەینەوە ناو باخەکە. باخێکی گەورەمان هەیە کە باخەکە زۆربەی بەرهەمەکانی تێدا پەروەردە ئەکرێ، وەکو ترش و گوێز و بادەم و کۆمەڵێک میوەهاتی تر. ئەمجا ئێمە لە ناوچەیەکی شاخاویین، چوار دەورمان گوڵ و گوڵزارێکی زۆر زۆری هەیە. لە مانگی چوارە کە ئەیانبەینەوە ئەوێ دەست ئەکەن بە دانانی شیلە. هەر گوڵێک کە لەو ناوچەیە پێ ئەگات ئەوان شیلە ئەگرن. ساڵی وا هەیە ئەو ناوچەیە گەزۆی زۆرە، ساڵی واش هەیە گوڵ و گوڵزارێکی زۆری لێ ئەڕوێ کە هەر گوڵ و گوڵزارێکیش بۆن و شیلێکی تایبەتی خۆی هەیە، هەنگەکە زیاتر لەوە شیلە وەرئەگرێت. هەبوونی ئەو باخە بۆ هەنگەکە گرنگیەکی زۆر زۆری هەیە، چونکە ئێمە لەگەڵ سەرەتای دەرکەوتنی بەهارە باخی قەیسێکی گەورەمان هەیە، ماشەڵا بە یەک پارچە سپی ئەپۆشێ ئەو باخە، ئەوە سوودێکی زۆر زۆری بۆ هەنگەکە هەیە. سەرەتای دانانی گەرا، دروستکردنی بەچکە، ئەو شیلە یارمەتیدەرێکی زۆر باشە کە لێی وەرئەگرێت. لە هەتا مانگی شەش دانانی گەرا و دروستکردنی بەچکەیەتی، ئەوە ئیشی سەرەکی هەنگەکەیە. لە مانگی شەش بەدواوە هەوڵی دروستکردنی هەنگوین ئەدا هەتا کونێ کۆتایی مانگی حەوت ئەوپەڕی تا دەی هەشت. لە مدەی ئەو 15 تا 20 ڕۆژە ئەو شیلە کە کۆی کردۆتە لە ناو شانەکانیان ڕێک ئەیکا بەو هەنگوینە کە ئێمە ئەمانەوێت. لە لای ئێمە لە مانگی بڵێن کۆتایی مانگی حەوت و سەرەتای مانگی هەشت تا پانزەی هەشت ئێمە هەنگوین دەرئەهێنین، لەوە زیاتر ئێمە هەنگوینمان نییە. یەک جار هەنگوین لە ناوچەی ئێمە ئەبڕدرێت چونکە لەو مدەیە دروستی ئەکا. ئەگەر ئەو ساڵە شیلە زۆر بێت هەنگوینێکی زۆر باش بەرهەم ئەهێندرێ، ئەگەر شیلەش کەم بێت ئەوەی کە پێویستی ئەوە وەری ئەگرێت و ئەیکا بە شیلە، لەوە زیاتر ناتوانێت بڵێ بۆ نمونە من ئەمڕۆ دەریەکەم بەیانی شانەیەک ترم بۆ کاتەوە بە هەنگوین، چونکە وەرزی گوڵیش نامێنێت، کە پاییز داهات لەوێتە گوڵیش نامێنێت، گوڵیش نەما ئەو هەنگە هیچ خۆراکێکی دەست ناکەوێت. تۆ پێویستە لەو کاتە کە هەنگوینەکەی لێ وەرئەگری هەنێک لە شانەکانی تیا بەجێ ئەهێڵینەوە بۆ ئەوەی خۆی پێ بژیێنێ، لەگەڵ ئەوەشدا خۆراکی تایبەتی خۆی هەیە بۆی زیاد ئەکەین مانگانە پێی ئەدەین هەتا ئەکەوینەوە ساڵێکی تر مانگی چوار. جیاکردنەوەکەی تۆزێ ئەستەمە ئەبینی شانەکەی زۆر زۆر سپیە کابرا باوەڕت پێ ناکا ئەڵێ ئەمە ئیلا هی شیلەیە بەڵام مەرج نییە کە سپی بێ ئیلا هی شیلە بێت. تۆ جاری وا هەیە هەنگەکەت بەقوەتە، من هەنگم هەیە 10 شانەی تایە، ماشەڵا هەنگەکەم ئەوەندە بەقوەتە لە ماوەی ئەو 15 تا 20 ڕۆژە ئەو 10 شانەی خۆی پڕەکە لە هەنگوین. ئەو مێوەی کە بۆی دائەنرێ بە شانەکەوە هەنگەکە خۆی بە قوەتە پڕی ئەکا لە هەنگوین و شانەکەی ئەوەندە سپی و ناسک دەرئەچێت هەر یەعنی حەز ئەکەی سەیری کەیت. بەڵام هەنگوین هەیە بڵێن هەنگوینمان هەیە شانەکەی قاوەیە هەیە ڕەشە، ئەوە هەنگەکەی زەعیفە. چەند بۆ نمونە 2 ساڵ 3 ساڵ گەرای لەسەر دانێ ئەیکا بە بەچکە هەنگوینی تێ ناکات، چونکە هێزی دروستکردنی هەنگوینی نییە. بە 2 ساڵ 3 ساڵ ئەنجا هەنگوینی تێکا شانەکە یان ڕەش دەرەچێ یان قاوەی دەرەچێ. بەڵام ئێستا وای لێ هاتووە کەس باوەڕت پێ ناکا ئەڵێت شیلەیە. یعنی ئەمەنە شتی ساختە هاتۆتە ناو کوردستانەوە باوەڕە پێ ناکرێت. بەڵام هەنگوینی ئەسڵ یەک نابەستێت، ئەگە بیش بەسێ ها سپی سپی ئەبێتەوانێ وەکو ڕۆنی مەی و ها ڕۆنکە ئەمەیە ئاوای لێ دێ. بەڵام لە شوێنێکی گەرمیە دابنرێ ئەگەر وەکو خۆی لێ هاتەوە لێی مەترسە، چونکە هەنێ گوڵ هەیە ساڵانە ئەو مادەیە کە هەنگەکە لێی وەرئەگرێ ئەمەیە. بەڵام ئەگەر وەکو خۆی لێ بێت تاوانێ ئەو هەنگوینە هیچ کێشەیەکی نیە. ئێستا ئێمە ساڵێک نەوعە گوڵێک لە دێکەی خۆمانە ڕوا بوو، قوتوێ هەنگوینمان دابوو بە کاکەیەک هێنایەوە وتی دادە گیان ئەمە بەستوویەتی، سپی بوو بۆ کوڕۆنی بەستوو. بردمان بۆ خەستخانەی شیرەکە گە بۆیان فەحس کردن وتی ئەمە جۆرە گوڵێکی گرتووە لە شیلەکەی لەو گوڵۆ وەرگرتووە، شیلەکە ئەمەیە. لەبەر گەرمیەکە داینا دکتۆرەکە وەکو خۆی لێ هاتەوە وتی وەکو خۆی لێ بێتەوە مەترسە، بەڵام ئەگەر وەکو خۆی لێ نەهاتەوە لە بنەوە زبر بوو ئاوا قاڵبی گرت دڵنیا بن لەوەی کە ئەوە شتی دراوەتی ئەو هەنگە. بەس تەنها بە ڕێگەی فەحس ئینا بە ڕێگەی هەیە بە دەست فەحسیەکە هەیە ئەیکاتە ئاو و نازانم ئەم شتانە هیچ ئەسڵ و ئەساسی نیە، چونکە تۆ ناتوانی ڕاستی و دروستەکەی بۆ دەرکەی. بەڵام بیبە لە تاقیگەیەک فەحسی بکە ئەو کاتە بۆ دەرئەکەوێت کە ئەم هەنگوینە ئەسڵە یاخود عادیە. ئێستا ئێمە ساڵانە لیژنەیەکی هەنگەوانە ئێمە چونکە خۆمان لەوێ بەشدارین هەموو ساڵێ نیسبەتێکمان لێ وەرئەگرن و بۆمان فەحس ئەکەن. ئەگەر یەک گلەی بچووکیان هەبێ پێمان ئەڵێن ئەڵێن ئەمەی هەیە. بەڵام من زەمانی ئەوە ئەکەم کە خۆم وەکو خۆم لە مانگی چوار بە دوا تەنانەت خواردنە سەرەکیەکەی خۆشی لێ ئەگرمەوە حتا ئەو کاتەی هەنگوینەکەی لێ وەرئەگرم. بەڵام من ناتوانم بۆ من هەنگ چەنەها کیلۆمەتر ئەڕوە من نازانم ناتوان زمانی ئەو هەنگەکەم لە کوێی تر نیشتووە، چونکە تۆ بڵێ تونەڵێ لە لادێیەکەم یعنی شیری لێیە شەکری لێ شیلەی لێ ماڵان ئەنیشە بە هەموو شتێکەوە. من وەکو خۆم زەمانی ئەوەی خۆم ئەکەم کە لە مانگی چوار هیچ شتێکی پێ نادرێ حەتا لە هەنگوینەکەی ساغ ئەبێتەوە وەری ئەگرم لێی بەڵام من لەوەو جوا هەر شتێکی بەمێ هەنگوینەکەی دەرناهێنم ئەگە ئەو سنوقەشم بۆ پڕکا چونکە بە کەڵکی فڕۆشتن نایە یەک بۆنی دەرمانەکەی لێ دێ چونکە ئەو خواردنە بۆ دەرمانێکی تێدایە تورتە بۆی هەنگەکە پێی بژی بۆی هەنگەکە گەشەی پێ بکا هەنگوینەکەش وای لێدێ ناخورێت یان تاڵە. یان بۆنی هەڵاڵەکەی لێ دێ یان تامی ناخۆشە ئەگەر بتەوێ ئەو هەنگوینەت ساغ بێ ئەبێ کە خواردنت دا بە هیچ شێوەیەک هەنگوینەکەی لێ وەرنەگریتەوانێ. ئێمە ئەوەی کە لە ناو باخەکەی خۆمانە بۆتە داهاتێکی سەرەکی بۆ ئێمە باخە ترشێک دوو باخی ترشی گەورەمان هەیە ئەوە ساڵانە بەرهەمەکەی کۆ ئەکەینەوە باخە گوێزێکمان هەیە نزیکی هەزار چڵ ئەبێت هەر ساڵێک گوێزەکەی زۆر بێت الحمدللە داهاتێکی زۆر باشمان لێوەی دەست ئەکەوێت لە پاڵ ئەوەیشە هەنارمان هەیە قەیسیمان هەیە مێومان هەیە هەموو ئەوانە هەم بۆ هەنگەکە ئیسفادەی زۆرە هەم بۆ داهاتی ئێمەش کە بەدەم ئیشی هەنگەکە و ئیشی باخەکەشی لەگەڵا ئەکەین. ئەوەی کە من شارەزاییم لێی هەبێ و دایکم پێی وتبێت و فێری کردبێتم دروستکردنی دۆینەیە کە بە دۆخەستە و گەنمی کوردی ئێمە ئەیکەین. مەنتیقەی پێنجۆن بەو شێوە دروستی ئەکا گەنمەکەی بۆ هاڕین کەمێک دواتر لەگەڵ ئەو دۆخەستە ئەیکوڵێنین تا خەستی ئەکەینەوە و پاشان ئەیکەین بە سەلک و سەلکەکانی ئەنێینەوان و ئەو دۆینەی لێ دەرەچێت کە ئەیهێنینە بازاڕەوە لەگەڵ دروستکردنی تڕخێنە ئەو دوو شتە ئێمە خۆمان ئەیکەین لەگەڵ دۆشاوی توو ئەو سێ شتە کە ئیشی سەرەکی خۆمانە و هەر ساڵێکیش لە ناوچەکەی خۆمان گەزۆ هەبێت بە دارەوەیە ساڵ جار وا چوار ساڵ پێنج ساڵ یەک جار تر هەر ڕزقێکی خوایی ئەیبارێنێ بەسەر دارێکا ئێمە ئەچین ئەو لەو دارە گەڵاکەی دائەهێنین دای ئەنێین تا وشک ئەبێ دواتر ئەیکوتین بە هێڵەک و بە بێژنگ ڕێک گەزۆکەی جیا ئەکەینەوە و ئەیخەینە ناو بازاڕەوە هەم بۆ بە شێوەی دۆشاو هەم بە شێوەی بڵێین وشکەکەی ئەیفرۆشێن و خواستێکی زۆریشی لەسەرە چونکە شتێکی تەندروستە هەرچەند شیرینە بەڵام تەندروستە لەبەرئەوەی ڕزقەکە خوا ئەیەنێ هیچ زیانێکی نیە. وەکو ڕەنج ڕەنجی زۆر زۆر لەگەڵ ئەکێشین زیا لە حەد ماندوو ئەبین بەتایبەتی لەو فەسڵەی کە هەم ئیشی باخەکەمان هەم ئیشی هەنگەکەمان پێکەوە دەست پێکا ئێمە هەنگوینەکە ئەبڕین ئەوەندەی بەین نیە ئەبێ چین گوێز دابێنین ترش کۆکەینەوە چوالەکەمان کۆکەینەوە هەر ساڵە ئەو بەرهەمانەمان هەبێ بە درێژایی ئەو چوار بۆ پێنج مانگەی کە لەناو باخەکەین ئیسراحەتمان نیە زیا لە حەد هیلاک ئەبین بەڵام کاتێک کە ئەو بەرهەمە بەرهەم ئەهێندرێت و ئەیخەینە بازاڕەوە داهاتەکەی دەست ئەکەوێتەوە یەعنی ماندووبونەکەت لەبیر ئەچێتەوە بەڵام ئەگەر بێت و داهاتەکەت هێناو بازاڕەوە و پارەی نەکرد و وەک خۆی مایەوە و یان بە نیوە قیمەت فرۆشت لەبەر ئەوەی تۆزێ هان گوزەرانی خەڵک ڕۆژ لەگەڵ ڕۆژ بەرەو کزی ئەڕوا ئەبینی هیلاکیەکەت لە لایەک و بە ئەو داهاتەشی کە هەوڵت بۆ داوە دەستت ناکەوێتەوە.